یوسف تەنها تەمەنی 8 ساڵان بوو کە لە لایەن دایکی خۆیەوە ئاشکەنجەدراو بۆ ماوەی دوو مانگ نەک هەرسۆز و بەزەی و دلۆڤانی نەبینی بەڵکو تەنانەت یەک پارو نانیشی پێنەدرا. یوسف لەم جیهانە پانوبەرینەدا تەنیا خاوەن زرباوچێک و ئافرەتێک بوو کە بە ناو دایکی بوو. لە لایەن دراوسیەکانەوە هەواڵی بەندکردن و ئەشکەنجەدانی یوسف دەگەیەنرێتە پۆلیس و دوای فەرمانی دادوەر دەتوانن منداڵەکە لە لێواری مەرگ ڕزگار بکەن و دایکەکەش دەستگیر بکەن. فڕێدان و ئەشکەنجەدانی یوسفی بچووک زۆر لە چیرۆکی یوزارسیف دەچێت، بە جۆرێک کە حەزرەتی یوسف هەروەکو یوسفی بچووک لەلایەن براکانیەوە بێ ئاگاداری باوکی فڕێیاندایە بنی بیرێکەوە. یوزارسیف و یوسف هەردووچان فڕێدران، یەکێکیان بۆ بنی بیر و ئەوەی تریان بۆ کونجی ژوورێک. هەردووچان لەسەر مەرگدا ڕزگار کران، هەناسەکانیان گەڕایەوە بۆ ژیان.